بەڵێ ئەچینە شاری لە شاری کەرکووکەوە ئەچینە شاری هەولێر یەکێتی نووسەرانی کورد لقی هەولێر کۆڕێکی شیعری بۆ شیرین کافی ڕێک دەخات. هێنانی مافی چەوساوەکان ڕۆژێ دانی نەبوو. یەکێتی نووسەرانی کورد لقی هەولێر کۆڕێکی شیعری بۆ شیرین کافێ ڕێکخست. لە سەرەتای کۆڕەکە شاعیر ئاماژەی بە یەکەمین کۆڕی شیعری خۆی کرد کە دوای ساڵانێکی زۆر لە دەرەوەی وڵات گەڕاوەتەوە هەرێم و لە شارەکانی سلێمانی، کەرکوک، هەولێر بەشێک لە بەرهەمەکانی پێشکەش بە ئامادەبووان دەکات. لەبارەی ناوەڕۆکی بەرهەمەکانی کۆڕەکەی شێرین کافێ وتی، خۆشەویستی و ژیان و کۆمەڵگەی کوردی و هەروەها باری کۆمەڵایەتی ڕەنگدانەوەی لەسەر شیعرەکانم هەبووە. پەنجەی لەرزۆکم بە پێگەشتوو لە جێژوانی کاری عاشقان شەرمەزارم شەرمەزارم هەڵەبجەکەم ساڵ. خوشکە ڕەشپۆشە نییە لەسەر گڵکۆی براکانی لەبەر قەچەی. زۆر دڵخۆشم بەو پێشوازیە جوانەی کە لە شاری هەولێر لە من کرا، هیوادارم ئەمە کۆتا کۆڕم نەبێ و لە جارەکانی کەشا کە سەفەرەکەمەوە هەر بێمە ئێرە و بێمە خزمەتتان. بە هیوام چەند کۆڕێکی کە گرتوومە و بشیگرم لە شارەکانی کەی کوردستان و خۆشحاڵیشم لە هەر شارێکا ئەرک بکێشن و کۆڕ بۆ من ئامادە کەن من بە خۆشحاڵیەوە لە خزمەتیانا ئەبم. دیارە من زیاتر پەخشانە شعر ئەنووسم و زیاتر نووسینەکانیشمان نووسینەکانم زیاتر ئازاری پێوە دیارە ئیتر ئازاری نیشتیمان بێ ئازاری کوردبوون بێ ئازارێک وەکو ژن بێ ئازاری پێشمەرگە بێ ئازاری هەرچیەک بێت من زیاتر شعرەکانم با بڵێن ئازاری پێوە دیارە کەمتر شعری سۆزداریم هەیە. ڕۆچوون بە قوڵایی.